هەزاران هاوڵاتی کە زۆرینەیان گەنجن سەردانی نەخۆشخانەکانی ئەفغانستان دەکەن بۆ وەرگرتنی چارەسەر و ڕزگاربوونیان لە ئالوودەبوونی مادە هۆشبەرەکان. بنکەی ئیبن سینا لە ناوچەی کابوڵبای لە پایتەختی ئەفغانستان گەورەترین نەخۆشخانەی چارەسەری ئالوودەبوانی مادە هۆشبەرەکانە کە نەخۆشخانەیەکی 1200 قەرەبێڵەییە. لەو نەخۆشخانەیەدا 450 کارمەند کار دەکەن کە 110 کەسیان پزیشک و چارەسازی دەرونین و بۆ چارەسەرکردنی ئالوودەبوان ئەو کەسانە دەخەنە ژێر چارەسەرەوە بۆ ماوەی 45 ڕۆژ. سەرەتای چارەسەرەکان بە بەرنامەی تەرفیهی و وەرزشی وەک شەترەنج و میوزیک و تۆپی پێ و باسکە و با لە دەست پێ دەکات و کەسەکە هیچ جۆرێک مادەی هۆشبەری تەنانەت وەک چارەسەریش پێ نادرێت. دواتر لەلایەن تیمێکی تایبەتمەندەوە لە ژێر چاودێریدا دەبێت. ئەحمەد زاهیر سوڵتانی بەرپرسی بنکەی ئیبن سینا دەڵێت لە 60 ئەوانەی لەژێر چاودێریدان چارەسەریان وەرگرتووە. ئەو بەرپرسە ئاماژە بەوەش دەکات کە 3,500,000 ئالوودەبووی مادە هۆشبەرەکان لە تەواوی ئەفغانستاندا بوونیان هەیە کە 800,000یان ئافرەتن و لە ئێستادا 4,000 کەس لە نەخۆشخانەکەدان بۆ چارەسەر. وەک بنکەکەی خۆشیان لە ماوەی 2 مانگدا 3,000 کەسیان کۆ کردووەتەوە و دوای چارەسەر داویان نەتەوە بە خانەوادەکانیان. سوڵتانی باز لەوەش دەکات کە لەلایەن تۆڕە مافیاییەکانی بازرگانی تلیاکەوە لە ژێر فشاردان تەنانەت چەند جارێک ڕوبەڕووی هێرشی چەکداری بوونەتەوە. بەڵام بە گەڕانەوەی تالیبان بۆ دەسەڵات ئەو فشارانە کەمیان کردووە و تەنانەت بەرەو نەمانیش چوون. ئیمان ئەڵڵا ئەحمەدی تەمەن 43 ساڵ یەکێکە لەو ئالوودەبوانەی کە سەردانی کردووە بۆ وەرگرتنی چارەسەر و چارەسەر کراوە. دەڵێت 6 ساڵ مادەی هۆشبەرم بەکارهێناوە بەڵام ئێستا ڕزگارم بۆ لی. ئەحمەدی ئاماژەی بەوەش کرد کە ئەو بێکار بووە و بۆ کڕینی مادەی هۆشبەر کەلوپەلی خێزانەکەی فرۆشتووە. بەڵام ئێستا هیوادارە و گەڕاوەتەوە بۆ ژیان لەگەڵ 4 منداڵەکەی. حەبیب عەزیزی تەمەن 25 ساڵیش دەڵێت بەهۆی ئالوودەبوونی بە مادە هۆشبەرەکانەوە پەیوەندی لەگەڵ خێزانەکەی تێکچووە و لە شەقامەکان ژیاوە. بەڵام وەک خۆی دەڵێت دوای ئەوەی تالیبان کۆی کردوونەتەوە و ناردوونیەتی بۆ ئەو برنکەی چارەسەرە ئێستا لە ئالوودەبوون ڕزگاری بووە دوای 4 ساڵ. دەشڵێت 20 ڕۆژە چارەسەر کراوم و دەمەوێت بگەڕێمەوە بۆ ژیان و بە دوای کاردا بگەڕێم و دوای چوونە دەرەوەشم لە نەخۆشخانە هاوسەرگیری دەکەم.